ئەم شەهادەیە کاتێک کە وەری دەگریەوە، هەر ئەو نییە وەری بگریت و توێتە لە ژوورەوە داینێی، تۆ ئەم شەهادەیەتی ئەبێ پشتی پێ ببەستی. ئەم مقەسەد بوو تۆ سەرەتا. ئامانجی ئێمەیە ئەم خانمە بەڕێزانەی کە دێنە ئێرانە فێری ئیشی خۆیان بن. ئێمەی ئافرەت هەڵساوین بەم ئیشە، ئیشی خۆمانەکەین، هیچمان لە پیاو کەمتر نییە. هیچ شتێکمان لە پیاو کەمتر نییە کاتێک کە هەوڵەدەین ئیشی خۆمان بکەین. ئێمەی ئافرەت زۆر گەورەین. ئایا کە سەرەتا مقەست دەستدایێ ئەبێ هەوڵی لەگە دەی، نابێ هەر ئەو نەبێ من نازانم، تۆ ئەوەنە بە خۆت فێر بی، ئیتر دەبێ هەوڵ دەی لەگە خۆت. کە هەوڵت دا پشتت بە خۆت بەست. دەست پیرۆز بێ. ئاوا راوەستە. دەست خۆش بێ چرۆخان. هێرۆ. هێرۆ خان لێرە شەهادەکەت وەرگرو سەرکەوتوو بی ئیشاڵڵا گوڵەکەم پیرۆزت بێ سەرکەوتوو بیاکەم جوانە سەرکەوتوو بیاکەم پیرۆزبایت بیاکەم پیرۆزت بێ ڤیان خان سەرکەوتوو بیاکەم ژیان خان بێ ژیان خان سەرکەوتوو بیاکەم دەست خۆش سۆریا سەرکەوتوو بیاخوا ئەمە تەلەبە بچووکەکەمان بووی هەموو بچووکتر بوو سەرکەوتوو بیاخوا. خاک ئیمان. دەست خۆش خاتوو ئیمان. سەرکەوتوو بیاخوا ئیشەڵڵا بەهرەداری بوو. ئیشەڵا ئەم شەهادەی ئێوە هەڵەواسن، ڕۆژگارێ دێ من ئەیبینم لە دوکانێ گەورە بزنسی خۆتانە بێ لە شوێنێکە بێ، ئیشەڵا سەرکەوتووە بن. دەستان خۆش بێ. پیرۆزتان.